ئامادە بوانی بەڕێز خەڵکی قارەمانی تەختەق و سێگرتکان و گوندەکانی دەوروبەر تەختەقی قەڵای سەوز تەختەقی بەرخودان ئێوەمانان کە هەمیشە لە پێشەوەی قوربانیدان و خەبات بوون سڵاوتان لێبێت دیارە ئەم گربوونەوەمان ئەمڕۆ لێرە بە بەبەستی بانگەشەی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراقا هەڵبژاردنێک جیاوازتر لە هەڵبژاردنەکانی تر هەڵبژاردنێکی چارەنووس ساز بۆ میللەتەکەمان و بە تایبەتیش بۆ کەرکووک و ناوچە دابڕێنراوەکان لەم هەڵبژاردنە ڕابەری گەورەی گەلەکەمان جەنابی مامجلال لەگەڵمان نابێ بۆ ئەوەی پەنجاڵتونیەکەی بەرزکاتەوە و کوردستانی بوونی کەرکووک و ناوچە دابڕێنراوەکان بسەلمێنێ بۆیە ئێوەمانان کە هەمیشە لە پێشەوەی قوربانیدان بوون دەبێ لەم هەڵبژاردنە لەم هەڵبژاردنە لەڕێی خەباتی مەدەنیەوە بچنە سەر سنوخەکانی دەنگدان و جۆشی خۆشی هاوڵاتیانی کورد بدەن کە زۆرترین کەس ئامادە بێ لەسەر سنوخەکانی دەنگدان بۆ ئەوەی بتوانین بۆ ئەوەی بتوانین زۆرترین نوێنەر بنێرین بۆ بەغدا بۆ ئەوەی پارێزگاری لەو هەموو دەستکەوتە بکا کە بە خوێنی هەزاران ڕۆڵەی شەهیدی قارەمان بەدەست هاتووە خۆشەویستان دیارە ئەم هەموو خوێنەی کە ڕژاوە لە پێناو بەدەستهێنانی ئەم دەستکەوتانە ئەو هەموو قارەمانیەتەی کە نوێنراوە بە دڵنیایی ئەوە یەکێتی نیشتمانی کوردستان پێشەنگ بۆ سەر قافڵەی هەموو قارەمانیەتی و خوێندانە بووە ئەو یەکێتیەی کە تەنها ناوەکەی یەکێتی نیشتمانی کوردستان مانای یەکێتی هەر چوار پارچەی کوردستانە و لەو پێناوەش یەکێتی نیشتمانی کوردستان هەمیشە باجی قورزی داوە و قەتقەتیش خۆی لەبەر پرسیارەتی نەدزیوەتەوە دەبینین لەبەر ئەو هەموو هەڵوێستە جوانەی کە یەکێتی نیشتمانی کوردستان هەی بۆ بەرامبەر خوشک و براکانی بەرامبەر دەست لە ناو دەستکردنی خوشک و براکانی چوار پارچەی کوردستان بەرامبەر خەباتکردن شان بەشانی خوشک و براکانی تریان لە چوار پارچەی کوردستان هەموو دوژمنانی گەلەکەمان هەموو دوژمنانی چوار دەورمان لە ناخۆ و لە دەرەوە هەمیشە هەوڵی بچووکردنەوەی یەکێتی نیشتمانی کوردستانیان داوە